پێدەکەین بە وانەیەکی بیرکاری بۆ پۆلی دوازدەی زانستی لە بەشی پێنجەم تەواوکاری، وانەی چوارەم جێبەجێکردنەکانی تەواوکاری. دەست پێدەکەین بەوەی بابەتەکانی ئەم وانەیە، واتە ئەم وانەیە چەند بابەتێک لەخۆ دەگرێت. بابەتەکانی ئەم وانەیە: یەکەم، دۆزینەوەی ڕووبەری ناوچەی سنووردراو بە چەماوەی نەخشەیەک و تەوەرەی ئێکس. دووەم، هەژمارکردنی ڕووبەری نێوان چەماوەی دوو نەخشە. سێیەم، ئەژمارکردنی قەبارەی تەنێکی خولە. هەروەک دەزانین چەند شێوەکمان هەیە یاسای تایبەتی خۆیان هەیە بۆ دۆزینەوەی ڕێبوار، لەوانە سێگۆشە، لاکێشە، چوارگۆشە، یاسای تایبەتی خۆیان هەیە. بەڵام ئەگەر چەماوەیەکمان هەبێت لەگەر تەوەرەی ئێکس، یان هەر وێنەیەکمان هەبێت لەگەر تەوەرەی ئێکس، چۆن بتوانین ڕووبەری بدۆزینەوە؟ لێرەدا تەواوکاری بەکاردێنین بۆ دۆزینەوەی ڕووبەری ئەو نەخشانە. یاساکانی تەواوکاری بەکاردێنین وەک پێشتر لە وانەکانی پێشوو خوێندیتمان، لەوانەی یەکەم و دووەم و سێیەم، چۆن دۆزینەوەی تەواوکاری نەخشە زۆراردارەکان، تەواوکاری نەخشە ڕێژەیەکان، تەواوکاری نەخشە ڕەگییەکان و لن و ئی و هەروەها تەواوکاری نەخشە سێگۆشەییەکان کە زۆر زۆر گرنگە. دەست پێ دەکەین بە یەکەم بابەت، دۆزینەوەی ڕووبەری ناوچەی سنووردار بە چاوانی نەخشەیەک و تەوەرەی ئێکس. واتە ئەگەر ئەی و بی دوو ژمارەی ڕاستی بن، بە مەرجێک ئەی بچووکتر بی لە بی، ئەوە تەواوکاری، ئەوە ڕووبەری ناوچەی سنووردراو بە نەخشەی F، واتە نەخشەیەکمان هەیە، نەخشەی F ناوی لێدەنێین نەخشەی FX، و هەردوو ڕاستەهێڵی X یەکسانە بە A و X یەکسانە بە B لەلایەک و تەوەرەی X لەلایەکی تر دەدۆزینەوە، ڕووبەری ناوچەی سنوور دەدۆزینەوە بەم شێوەیە. A دەکات تەواوکاری لە A لە بۆ B fx dx. ئەگەر بێت و نەخشەیەکمان هەبی و دوو ڕاستێریشمان هەیە، یان زۆر جار هەیە ڕاستێرمان نییە، کەواتە بە چەند تێبینییەک دەتوانین ئەو پرسیارانە شیکار بکەین کە باس لە ڕووبەر دەکات. تێبینی یەکەم، نەخشەکە یەکسان دەکەین بە سفر. دووەم، نرخ یان نرخی ئێکس، نرخەکانی ئێکس دەدۆزینەوە. ئەگەر ماوە نەدرابوو ئەوە نرخەکانی ئێکس دەبێتە ماوە. ئەگەر بەڵام ئەگەر ماوە درابوو ئەوە نرخەکانی ئێکس بەراورد دەکەین لەگەڵ ماوەکە، واتە نرخەکانی ئێکس بەراورد دەکەین لەگەڵ ماوەکە. ئەگەر نرخەکانی ئێکس کەوتە نێوان ماوەکە، ئەگەر نرخەکان کەوتە نێوان ماوەکە، ئەوە ڕووبەرەکە پەرت دەکات، ئەگەر نا فەرامۆشی دەکەین. سێیەم، تەواوکاری بۆ ماوەکە وەردەگرین، بەمەش. دەبێتە ڕووبەر. ئەوانی نووسیمان با دیار بخەین لەسەر نمونەیەک. کەواتە دەست پێ دەکەین بە نمونەی یەکەم. نمونە یەک. ڕووبەری ناوچەی سنووردراو بە چەماوەی نەخشەی FX یەکسانە بە x وان سێ و هەردوو ڕاستەهێڵی x یەکسانە بە دوو x یەکسانە بە چار بدۆزەرەوە. شیکار. بەپێی تێبینەکان سەرەتا نەخشەکە یەکسان دەکەین بە سفر بۆ ئەوەی نرخی x بدۆزینەوە. سەرەتا fx یەکسان دەکەین بە سفر واتە x وان سێ یەکسانە بە سفر. بە وەرگرتنی ڕەگی سێجا بۆ هەردوو لا دەردەچی x یەکسانە بە سفر. ئایا x یەکسانە بە سفر دەکەوێتە ماوەی نێوان دوو چار؟ بێگومان نەخێر دانە نییە. کەواتە ماوەکە وەک خۆی وەردەگیرێ. لەم کاتەدا ڕووبەر دەکاتە تاوەکانی لە دوو هەتا چار x توان سێ dx. بەمەش توانێک لە بۆ x ەکە زیاد دەکەین دابەشی توانی نوێ دەکەین دەبێتە x توان چار لەسەر چار لە دوو هەتا چار. بەمەش یەکسانە چار توان چار لەسەر چار کەم دوو توان چار لەسەر چار ئەوەیان دەکاتە 256 لەسەر چار کەم 16 لەسەر چار ئەویان دەکاتە 240 لەسەر چار ئەمەش یەکسانە بە شێست. ئەو پرسیارە وەکو خۆی لە ئیمتیحانی وزاری هاتبووە. پرسیارێکی ئاسان. بۆ زیاتر ڕوون بکەینەوە پێویستمان بە پرسیاری جیاوازتر دەبی لەوانە نەخشە سێگۆشەیەکان. دەست پێ دەکەین بە نمونەیەک لەم بابەتە. نمونەیەک ڕووبەری ناوچەی سنووردار بە ڕوونکردنەوەی نەخشەی fx دەکاتە نمونە ڕووبەری ناوچەی سنووردراو بە نەخشەی fx یەکسانە x sine ی x و لە نێوان x یەکسانە بە سالب پای و x یەکسانە بە پای بدۆزەرەوە. بێ شیکار طبعا لەگەر تەوەرەی x fx دەکا x sine x و هەردوو ڕاستێری x یەکسان سالب پای و x یەکسانە پای لەگەر تەوەرەی x بدۆزەرەوە. شیکار سەرەتا هەر وەک تێبینەکە باسمان کرد نەخشەکە یەکسان دەکەین بە سفر fx یەکسانە بە سفر بەمەش x sine ی x یەکسانە بە سفر کەواتە x یەکسانە بە سفر وەیان sine ی x یەکسانە بە سفر. sine لە چێ دەرێ سفرە هەموومان دەزانین x یەکسانە لە سفر و پای و دوو پای و واتە لە n پای دەکاتە سفر بە موجەب و بە سالب بەڵام لێرە هەیتمان سالب پای هەتا پای کەواتە تەنها سفر وەردەگیرێ کەواتە سفر x یەکسانە بە سفر دانەیە لە نێوان پای و سالب پای. x یەکسانە بە سفر دانەیە لە نێوان پای و سالب پای. وگوتمان بۆ زیاتر ئاشنابوونمان دەست پێ دەکەین بە نمونەیەشتر ڕووبەری ناوچەی سنووردا بە نەخشەی fx دەکا x sine x هەردوو ڕاستێر x یەکسانە بە سفر و x یەکسانە دوو پا لەگەر تەوەری x بدۆزەرەوە. شیکار سەرەتا نەخشەکە یەکسان دەکەین بە سفر. نەخشەکە یەکسان دەکەین بە سفر x sine ی x یەکسانە بە سفر کەواتە یان x یەکسانە بە سفر یان sine ی x یەکسانە بە سفر. کەواتە sine لە چێن دەرێ سفرە؟ sine لە n پای دەکاتە سفر واتە پێدادەی سالب دوو پای سالب پای سفر پای دوو پای. بەڵام ئەلێرە تەنها پای ماوەکەی پەرت دەکات چونکە ئەمە سفر هەتا دوو پایمان هەیە کەواتە x یەکسانە بە پای دانەیە لە ماوەی سفر هەتا دوو پای کەواتە تەواوکاریەکە پەرت دەکات. کەواتە ئەمە دەتوانم کەواتە ئەمە دەتوانم ڕووبەرەکەی بکەمە دوو پارچە بەو شێوەیە ڕووبەر دەکاتە تەواوکاری لە 0 هەتا پای کۆ تەواوکاری لە پای هەتا دوو پای. بێگومان چونکە بابەتەکەمان ڕووبەرە پێویستە بەهای ڕووتی دابنێین چونکە زۆربەیان دەکەوێتە خوارەوەی تەوەرەی ئێکس. لە زۆر بە حاڵەتاندا هەیە سالبی دانایە لە پێش ئەوانەی کە ڕسمەکەی وێنەکەی دەکەوێتە خوارەوەی تەوەرەی ئێکس ئەو پارچەی دەکەوێتە خوارەوەی تەوەرەی ئێکس بەڵام دەتوانی بەهای ڕووت دابنێی ئاسانترە بۆ ئەوەی ئەنجام بە موجەب دەربچێت چونکە بابەتەکەمان ڕووبەرە. کەواتە من دێم یەکەم جار نەخشەکەی دادەنێم ئێکس ساینی ئێکس دی ئێکس بە هەمان شێوە ئێکس ساینی ئێکس دی ئێکس. کەواتە دێم بە ڕێگایەکی ئاسان تەواوکاری ئێکس ساینی ئێکس دەبینمەوە هەیتمان یو دی ڤی هەر وەکو بابەتەکانی پێشتر خوێندیتانە ئێکسمان هەیە کەواتە ئەوە دەبێتە داتاشراو ئەوە دەبێتە تەواوکاری. ساینی ئێکس داتاشاوە ئێکسی یەکە داتاشاوە یەکی سفرە هەتا سفر ئەجە ڕادەوەستی تەواوکاری ساینی سالب کۆساینی ئێکسە تەواوکاری سالب کۆساین دەکاتە سالب ساینی ئێکس وەکو پێشتر کە باسمان کردیە ئەوە یەکەم جار موجەبە ئەوە لێکدانی سالبی بۆ دەکرێت کەواتە دەتوانم بنووسم ئەی یەکسانە بە دەتوانم بنووسم ئەی یەکسانە بە سالب ئێکس کۆساینی ئێکس کۆ ساینی ئێکس لە سفر هەتا پای کۆ دووبارە سالب ئێکس کۆساینی ئێکس کۆ ساینی ئێکس لە پای هەتا دوو پای. بەڕێزان لێرە باسمان کرد کە دەبی بەهای ڕووتی دابنێن چونکە بابەتەکەمان ڕووبەرە دەبی ئەنجام بە موجەب دەربچێت. ئێستا پێویستە سنوورەکان دابنێینەوە بۆ ئەوەی بتوانین ڕووبەرەکەی بدۆزینەوە. ئەوە ئەی دەکاتە ڕووبەرەکە دەکاتە سالب پای کۆساینی پای کۆساینی پای. ئەوە بە تەنێ لە ناو کەوانەچی کە سفر سالب سفر کۆساینی سفر کۆساینی سفر. هەمووی لە ناو کەوانەچی کۆ پاشان بەهای ڕووتیان لە بۆ دادەنێینەوە ئەوانە. دەبێتە سالب دوو پای کۆ ساینی دوو پای کۆ ساینی دوو پای کەم بە هەمان شێوە سالب پای کۆ ساینی پای کۆ ساینی پای. کەواتە دێم بەهای ڕووتیان لە بۆ دادەنێمەوە وەکی ئەگەر ئەنجامەکە سالب بوو دەیکاتە موجب. ئەلێرەوە ئەوە ژمێری ئەوانە بکەین کۆساینی پایمان هەیە دەکاتە سالب یەک کەواتە ڕووبەر یەکسانە بە ئەی یەکسانە بە دەبێتە سالب پای سالب یەک کۆساینی پای دەکاتە سفر ئەوەش سفر جاران کۆساین سفر هەموو دەکاتە یەک سفر جاران دەکاتە سفر ئێرە هەموو دەبێتە سفر کەواتە کەم سفر هەمووی ناو بەهای ڕووتی کۆ سالب دوو پای کۆساین دوو پای دەتە سالب دوو پای کۆساین دوو پای دەکاتە یەک کە سالب پای کۆساینی پای کۆساینی پای ئەوە دەتە سالب پای کۆساین پایمان دەکات سالب یەک کۆ ساینی پایش دەکاتە سفر لەناو بەهایەتی. کەواتە ڕووبەرەکە دەکاتە سالب پای جاران سالب یەک دەکاتە پای ناو بەهایەتی کۆ سالب دوو پای جاران یەک دەکاتە سالب دوو پای ئەوەش دەکاتە سالب پای جاران سالب یەک دەکاتە پای کەم دەبێتە کەم پای کەواتە دەکاتە پای کۆ بەهایەتی سالب سێ پای بەمەش ڕووبەر دەکاتە پای کۆ سێ پای ڕووبەر دەکاتە چار پای یەکە دووجا. ئەو ڕووبەرمان دۆزیەوە. بێینە سەر نموونەشکە یان خاڵی چاودێری کتابەکەی خاڵی چاودێری ڕووبەری ئەو ناوچەیەی سنوورداوە بە نەخشەی تەنها نەخشەکەی ڕەش دەکەمەوە لەگەر دوو ڕاستێڵەکەی. ڕووبەری ناوچەی سنوورداو بە. ڕوونکردنەوەی نەخشەی f x دەکاتە cosine ی x، f x بکاتە cosine ی x و هەردوو ڕاستە هێڵی x یەکسانە سالب پای و x یەکسانە بە پای، x یەکسانە بە سالب پای و x یەکسانە بە پای لەگەڵ تەوەرەی x بدۆزەرەوە. بێ شیکاری ئەو پرسیارە بکەین. سەرەتا بەپێی تێبینەکە f x یەکسان دەکەین بە سفر، کەواتە cosine ی x یەکسانە بە سفر. cosine لە چێ دەرێ سفرە، x یەکسانە پای لەسەر دوو کۆ n پای یان k پای، k دانەیە لە i. باشە کەواتە لە چێ دەرێ سفرە؟ لە سالب سێ پای لەسەر دوو سالب پای لەسەر دوو بۆ نمونە، چونکە ئەوانە تێ ناکەتە نێوان ماوەکەمان. وەروا پای لەسەر دوو وەروا سێ پای لەسەر دوو. دەبینین بەڕێزان تەنها سالب پای لەسەر دوو پای لەسەر دوو وەردەگرین قوتابیانی خۆشەویست. کەواتە ئەگەر بێم ڕووبەرەکەی بدۆزمەوە، کەواتە ڕووبەرەکە دەبێتە A دەکاتە لە سالب پای هەتا سالب پای لەسەر دوو کۆ سالب پای لەسەر دوو هەتا پای لەسەر دوو کۆ لە پای لەسەر دوو هەتا پای. طبعا نەخشەکەشمان cosine ی x ە dx cosine x dx cosine x dx، چونکە ماوەکەی پەرت کردیە. بەردەوام دەبین تەواوکاری وەردەگرین. تەواوکاری cosine ی هەمان دەزانین دەکاتە sine ی x لە سالب پای هەتا سالب پای لەسەر دوو کۆ بە هەمان شێوە دەبتە sine ی x لە سالب پای لەسەر دوو لە بۆ پای لەسەر دوو، بە هەمان شێوە دەبێتە sine ی x لە پای لەسەر دوو لە بۆ پای. تاوان هەمووی پێویستە بەهای وتی لە بۆ دابنین بۆی ئەنجاممان موجەب دەرچێتن. بێ بەپێی پێناسی تەواوکاری کەواتە سنووری سەرەوە دادەنین دەبتە sine ی سالب پای لەسەر دوو کەم sine ی سالب پای، ئەوە تەنها یەکەم کۆ sine ی پای لەسەر دوو کەم sine ی سالب پای لەسەر دوو، ئەوە دەبۆ بەشی دووە. دەبۆ بەشی سێم sine ی پای کەم sine ی پای لەسەر دوو، کەواتە دێم بە هەردووکیان بۆ دادەنێ ئەبی ئەنجام نووسێ. کەواتە sine ی پای لەسەر دوو دەکاتە یەک، دەبتە سالب یەک، چونکە sine نەخشەشی تاکە. sine ی سالب پای لەسەر دوو دەکات سالب sine ی پای لەسەر دوو دەکاتە سالب یەک، کەم sine ی پایمان سالب پای دەکاتە صفر هەر وەکی خۆی، کۆ sine ی پای لەسەر دوو هەم دیسان دەکاتەوە یەک، کەم sine ی سالب پای لەسەر دوو دەکات سالب sine ی پای لەسەر دوویش دەکاتە سالب یەک، کۆ sine پایمان صفرە کەم sine ی پای لەسەر دوو ئەویش دەکاتە یەک. طبعا هەمووی لەناو بەهاوتی. کەواتە A یەکسانە بە سالب یەک بناو بەهاروتی دەبتە یەک کۆ یەک بناو بەهاروتی ئەوەش دەبتە سالب یەک. کەواتە ڕووبەر دەکاتە یەک کۆ دوو کۆ یەک، ڕووبەر یەکسانە بە چار یەکە دووزە. بەڕێزان ڕێگایەکی خێرا هەیە کە زۆر باو بڵاوە، زۆربەی قوتابیان پێیان باشە بەکاربینن، هەرچەندە لە بۆ هەموو پرسیارێک دەرناچی، گەرەنتی نییە لە بۆ هەموو پرسیارێک ئەو ڕێگا خێرا دەربچی، بەڵام ئەم لێرەدا باسی دەکەم. ڕێگای خێرا بۆ شیکارکردنی ئەو جۆرە پرسیارانە تەنها بۆ نەخشەی بنەڕەتی sine ی یەک x و cosine ی یەک x دەبی، ئەگەنا بۆ x sine ی x ئەو نمونەی پێشوو کە باسمان کرد یان x cosine ی x نابیتن، تەنها بۆ نەخشەی بنەڕەتی sine ی x و cosine ی x، یعنی گۆشەکەی دەبی یەک بیتن، نابی ژمارە ئەوانە. ئەگەر ژمارە لە پێش بێ وەزاران دەکرێت. بۆ نمونە ئێستا نەخشەکەمان cosine ی x ە، ئەگەر بێن هێڵێک بکێشین صفرە، مەسەن ئێرە صفر، ئێرە پای لەسەر دوو، پای سێ پای لەسەر دوو، دوو پای، بە هەمان شێوە سالب پای لەسەر دوو، سالب سێ پای لەسەر دوو، سالب دوو پای. کەواتە هەر چارێگێک یەک یەکە وەردەگیرێ. دە بۆ هەر چاریگەکی یەکێک وەردەگیرین کەوا ئەوە تەنها بۆ نەخشەی بنەڕەت تەنها بۆ نەخشەی بنەڕەتی ساین وەک ساینی ئێکس و کۆساینی ئێکس. باشە کەواتە لە بۆ هەر چارێگەکی یەک یەکە یەک یەکە بە هەمان شێوە یەک یەکە دووجا چکە ڕووبەرە یەک یەکە دووجا وەردەگیرێ بەڵام بۆ نەخشەی ئێکس ساینی ئێکس یان ئێکس کۆساینی ئێکس ڕاست نییە بە هیچ شێوەیەک. لەوانەیە لە بەینی سفر هەتا دوو پای ئەو نمونەی ڕا بەڕابردوو باسمان کرد پێشتر باسمان کرد بکاتە چار پای بەڵام بۆ نمونە ئەگەر ماوەکە نیو خول بی واتا لە سفر لەوە سفر لە بۆ پای ناکاتە دوو پای ناکاتە بەس لەم جۆرە پرسیارانە ئەگەر خولە نیو خول بوو دەکاتە ڕووبەرەکەی لە بۆ ساین یان لە بۆ کۆساین نیو خول بوو ڕووبەرەکەی دەکاتە دوو خولێکی تەواو بوو دەکاتە چار. چارەگەی خول بوو واتە لە سفر هەتا پای لە سەدوو یان لە چار لە پای لە سەدوو لە هەتا سفر ڕووبەرەکەی دەکا یەک یەکە. بەڵام لۆ ئەوەش هەندەک حاڵەتی شازمان هەیە لە بۆ ئەوەش دەرناچنن. بۆ نموونە ئەگەر وەرگرین. واتە ئەوانە بۆ خولێکی تەواو یان بۆ نیو خول یان بۆ چارەگە خول، واتە سفر تا پای لە سدوو یان سفر تا پای دەکات دوو یەکەی درێژی، یان خولێکی تەواو لە سالب پای لە سەدوو مەسەلەن لە سالب دوو پای هەتا سفر لە سالب سێ پای لە سەدوو هەتا یان سالب پای هەتا پای خولێکی تەواو دەکاتە چار یەکەی درێژی. بەڵام بۆ نموونە ئەگەر پرسیارش بینین پرسیار ڕووبەری ناوچەی سنووردراو بە نەخشەی ئێف ئێکس یەکسانە بە کۆساینی ئێکس لە ماوەی لە ماوەی نێوان سفر و پای لەسەر چار بدۆزەرەوە. کەواتە گەر تەمشا کەین پای لەسەر چار دەکەوێتە نێوان سفر و پای لەسەر دوو. ئەگەر بە پێی ئەو تێبینیەی بی دەی بکاتە نیو یەکە. دەی بکاتە نیو یەکەی دووجا بەڵام ناکاتە نیو یەکەی دووجا چونکە ئەگەر ڕسمی کۆساینی بکەین ئەلێرە دەست پێ دەکات لە یەک دەست پێ دەکاتن ئێرە پای لەسەر دووە ئێرە پایە ئەگەر تەمەشا بکەین ئەو ڕووبەرە ئێرە پای لەسەر چارە کە دەکەێتە نێوان سفر و پای لەسەر دوو ئەگەر بێت و ڕاستێرێکی ستون بکێشین بە هەر بە چاویش دیارە ئەو ڕووبەرە قەت یەکسان نابی بەو ڕووبەرەی تەنیشتی. کەواتە ئەو دوو ڕووبەرە یەکسان نینە. کەواتە لە سفر هەتا پای لە چار ژمارەیەک دەردەچی، ڕووبەرێک دەردەچی، لە پای لە سەر هەتا پای لە دوو ڕووبەرێکیش دەردەچی. بە نموونە با ئەو پرسیارە شیکار بکەین. کەواتە شیکار ڕووبەر دەکاتە تەواوکاری سفر هەتا پای لەسەر چار کۆساینی ئێکس دی ئێکس. تەواوکاری لە سفر هەتا پای لە سەر کۆساینی ئێکس دی ئێکس. کەواتە ڕووبەر یەکسانە بە تەواوکاری کۆساین دەکاتە ساینی ئێکس لە سفر هەتا پای لە سەر. کەواتە ئەگەر دانێمەوە دەکاتە ساینی پای لەسەر چار کە ساینی سفر. ئەوان دەتوانین بەهای ئەو تیرە بۆ دانێین. ساینی پای لەسەر چارمان ساین 45 یەک لەسەر ڕەگی دووە. کەم سفر کەواتە دەکاتە یەک لەسەر ڕەگی دوو یەکە دووجا کەواتە نەیکرد نیو یەکە دووجا کردی یەک لەسەر ڕەگی دوو دووجا ئەوەش بۆمان دەردەخا کە بۆ ئەو حاڵەتە شازانە نیو چارێگە ڕووبەر ئەم تێبینیە ڕاست نییە بەس بۆ چارێگێکی تەواو چونکە ئەگەر ڕاستێرێک بکێشین ئەو ڕووبەرە یەکسانە بەو ڕووبەرە و بە هەمان شێوە بەردەوام بین ڕاستێرێک بکێشین ئەو ڕووبەرە یەکسانە بەو ڕووبەرە بۆ کاتێ هەمووی ڕاستە مثلا سالب پای لەسەر دوو هەتا پای لەسەر دەکات دوو یەکە ڕووبەر دوو یەکەی ڕووبەر لە سالب پای بۆ نموونە ئێرە سالب پایە دیارە نەمکردیە هەتا پای دەکاتە خولێکی تەواو دەکاتە چار یەکە. دێنە سەر چەند پرسیارێکی تر دەربارەی ئەو بابەتە پێش ئەوەی بچنە سەر ڕووبەری چەماوەی دوو نەخشە. پێنسە پرسیارەکانی ڕاهێنان، دەست پێ دەکەین لە پرسیارەکانی ڕاهێنان، یاخود با پرسیارێکی تکە ئەگەر ژمارەشی لە پێش بی تەنها ڕووبەرەکەی جاران دەکەین، بۆ نموونە هەیتمان لە پای سارە پای لەسەر دوو هەتا پای لەسەر دوو نموونە نموونە ئێفێکسەکەمان. مەسەلەن دوو cosine ی x لە سالب pi لەسەر دوو هەتا pi لەسەر دوو. ئەگەر بێ ڕسمەکەی بکێشین، ڕسمی cosine سالب pi لەسەر دوو هەتا pi لەسەر دوو، دەبینین دەکاتە دوو یەکە، دەکاتە دوو یەکە، بەڵام لەبەرئەوەی دووی لە پێشە کەواتە مەودایەکەی دەگۆڕی، وێنەکە دەستە سەرتر، ئەگەر ئێرە یەک بی ئێرە دووە، کەواتە وێنەکە بەو شێوەی لێ دێ، کەواتە ڕووبەرەکەی وتمان دەکاتە دوو یەکە، بەڵام مەودایەکەی گۆڕا، ڕووبەرەکەی ئەی دەکاتە دوو یەکە، دوو دەبێتە دوو تەواوکاری سالب pi لەسەر دوو هەتا pi لەسەر دوو، دوو cosine ی x dx، بەمەش دەکاتە دوو جاران دوو یەکسانە بە چار. کەواتە بەس دانانی ژمارەکەی پێشی دەکرێ ئەگەر سێ بی ئەگەر پێنج بی بە شێوەکی گشتی ئەگەر n بی هیچ پێویست ناکا بە پێی ئەو تێبینە خێرایە دەتوانی جارانی ژمارەی پێشی بکەی. دێن سەر پرسیارەکانی ڕاهێنان. هەیتمان چەند پرسیارێکی ڕاهێنان. هەیتمان پرسیاری نۆیەم f x دەکات sine x لە ماوەی صفر و pi، لە ماوەی صفر و pi دەکات دوو یەکە بە پێی تێبینە خێرایەکەمان لەبەرئەوەی تەنها sine ی x ە. بێنە سەر پرسیاری دەیەم f x دەکات یەک لەسەر cosine دووجای x. پرسیاری دەیەم ڕاهێنان f x یەکسانە بە یەک لەسەر cosine دووجای x لە ماوەی نێوان a مان هەیە pi لەسەر چار و b مان هەیە سالب pi لەسەر چار. بێن شیکاری ئەو پرسیارە بکەین. وەک دیارە f x یەکسان بکەین بە سفر لەوەی نرخەکان x بینەوە f x یەکسان نابێ بە سفر چونکە ژمارە یەکسان نییە سەر یەکسان کەین بە سفر ژمارە یەکسان نابێ بە سفر کەواتە سنوورەکە وەک خۆی وەردەگرین ڕووبەر دەکاتە لە سالب pi لەسەر چار هەتا pi لەسەر چار یەک لەسەر cosine دووجای x dx. ئەومان دەزانین کە تەواوکاری یەک لەسەر cosine دووجای x دەکات tan ی x لە سالب pi لەسەر چار هەتا pi لەسەر چار. لەبەر چ؟ لەبەرئەوەی داتاشراوەی tan دەکاتە یەک لەسەر cosine دووجای x. ئەوەش بە هەمان شێوە دانانەوەی سنوورەکان دەکات tan ی pi لەسەر چار کەم tan ی سالب pi لەسەر چار. کەواتە دەتوانین ڕووبەری بە هەروتی دانێین بەڕێزان، بە هەروت دادەنێین لەبەرئەوەی ڕووبەرە. tan ی pi لەسەر چارمان دەکاتە یەک، tan ی سالب pi لەسەر چار دەکاتە سالب tan ی دەکات سالب tan ی pi لەسەر چار دەکاتە سالب یەک باروتی. کەواتە بەمەش دەبێتە یەک کۆی یەک باروتی بە یەکسانە بە هاروتی دوو بە یەکسانە دوو یەکە دوو جا. ئاخر پرسیار لە ڕاهێنان پرسیاری 12 f x دەکاتە e توان دوو x با نەخشەی e تێدا بی. f x دەکا e توان دوو x لە ماوەی a دەکاتە سفر هەردوو ڕاستێری a دەکاتە سفر. پرسیاری 11 نەخشەکەمان هەیە دەکاتە e توان دوو x، a یەکەمان سفرە و b یەکەمان یەکسانە بە یەک. بەڕێزان ئەگەر بێت و f x یەکسان بکەین بە سفر، یەکسان بکەین بە سفر، کەواتە e توان دوو x یەکسانە بە سفر، بەمەش e نەخشەیەکی ژمارەیە، ژمارە یەکسان نابی بە سفر، e توان دوو x یەکسان نابی بە سفر، ئەگەر ln یش وەرگین ln ی سفرمان نییە، کەواتە ماوەکە وەکو خۆی وەردەگرین، ڕووبەر دەکاتە تەواوکاری سفر لە بۆ یەک e توان دوو x dx، بەمەش دەکاتە تەواوکاری e توان دوو x. لە وانەکانی ڕابردوو خوێندیتمان دەبی هەڵگراوەی داتاشاوەی توانەکەی وەرگرین، کەواتە دەبتە یەک لەسەر دوو e توان دوو x لە سفر هەتا یەک، بەمەش دەبتە یەک لەسەر دوو دەبتە e توان دوو جاران یەک کەم e توان سفر، بەمەش دەکاتە یەک لەسەر دوو e توان دوو جار هەر دەبتە e توان دوو کەم e توان سفر دەکاتە یەک، ئەوەش دەکاتە e توان دوو کەم یەک هەمووی لەسەر دوو یەکە دوو جار. بەڕێزان ئەوە وانەی یەکەم تەواو. بەڕێزان بەردەوام دەبین لە بابەتی سێیەم هەژمارکردنی قەبارەی تەنێکی خوراو. هەژمارکردنی سێیەم هەژمارکردنی قەبارەی تەنێکی خولاو. بابەتی یەکەم هەر ڕووبەر بوو، چەماوەی یەک نەخشە، بابەتی دووەمان دۆزینەوەی ڕووبەری چەماوەی دوو نەخشە، سنووردار بە چەماوەی دوو نەخشە. بابەتی سێیەممان لە وانەی چارەم لە بەشی پێنجەم تەواوکاری هەژمارکردنی قەبارەی تەنێکی خولاو. ئەگەر F نەخشەیەکی بەردەوام بی، ئەگەر F نەخشەیەکی بەردەوام بی، ئەوە قەبارەی ئەو تەنەی قەبارەی ئەو تەنەی کە پەیدا دەبێت لە ئەنجامی خولانەوەی بەشێک لە ڕوونکردنەوەی نەخشەی F بە دەوری تەوەرەی X دا لە بۆشاییدا بە دەوری تەوەرەی X لە بۆشاییدا لە ماوەی AB دەکاتە قەبارە V هێما دەکرێت بە V volume پای تەواوکاری A لە بۆ B FX تواندوو DX. نەخشەکە پێویستە بەردەوام بی. بەشێک لە ڕوونکردنەوەی نەخشەی F بە دەوری تەوەرەی X لە ماوەی A و B سنوورەکەش دەداتێ دەکاتە پای تەواوکاری سنووردار لە A لە بۆ B FX دووجا DX. بەڵام ئەگەر دوو نەخشە بیت، ئەگەر دوو نەخشە بیت، ئەگەر دوو نەخشە بیت، ئەگەر دوو نەخشە بێت، واتە ڕوونکردنەوەی دوو نەخشەمان هەبێت، ئەوا قەبارە دەکاتە پای تەواوکاری A لە بۆ B FX تواندوو کەم GX تواندوو هەمووی DX. واتە ئەگەر دوو نەخشەمان ئەگەر دوو نەخشە بێت، دوو نەخشەی وەک F و G، دوو نەخشەی وەک F و G مان هەبێت، ئەوا قەبارە دەکاتە پای تەواوکاری سنووردار لە A لە بۆ B FX تواندوو کەم GX تواندوو، بە مەرجێک لەو حاڵەتەی F گەورەترە لە G، F گەورەتر دەبیت لە G، کاتێ F گەورەتر دەبیت لە G. دەست پێ دەکەین بە یەکەم نمونە دەربارەی قەبارە. قەبارەی گۆمان هەیە لە کتابەکەی، قەبارەی گۆمان هەیە لە کتابەکەی چۆنیەتی دۆزینەوەی قەبارەی گۆ لە کتابەکەی کە باس کرایە. هەژمارکردنی قەبارەی گۆیەک بدۆزەرەوە نیوەتیرەکەی R بێت. نمونە قەبارەی گۆیەک بدۆزەرەوە کە قەبارەی گۆیەک بدۆزەرەوە کە نیوەتیرەکەی R بێت. وەک دەزانین کە گۆ لە ئەنجامی خولانەوەی نیو بازنە دروست دەبێت، هەروەکو لە ڕووبەر باسی بازنەمان کرد، شیکار لە ئەنجامی خولانەوەی نیو بازنە دروست دەبێت، واتە لە ئەنجامی خولانەوەی نیو بازنە دروست دەبێت کە نیوەتیرەکەی R ە. کەواتە هاوکێشەی نیوبازنە هەروەکو باسمان کرد لە دۆزیمانەوە لە ڕووبەر Y دەکاتە ڕەگی R تواندوو کەم X تواندوو. ئەگەر بێین قەبارەی بدۆزینەوە لە سالب R لە بۆ R، کەواتە یاسای قەبارە هەیە دۆزرایتەوە، زۆربەمان زۆربەتان قوتابیان لەبەرتانە دەزان قەبارە دەکاتە volume دەکاتە 4/3 پای R سێجا. قەبارە دەکاتە 4/3 پای R سێجا، یاخود دەتوانی بە یاسای تەواوکاری V دەکاتە پای تەواوکاری لە سالب R لە بۆ R، R تواندوو کەم X تواندوو بە دەوری تەوەرەی X، کەواتە لێرە GX دەکاتە 0، کەواتە تەنها. ئەوە دەدۆزینەوە. تەنها نەخشەی نیو بازنەکە وەردەگرین، چونکە ئەگەر نیو بازنەکە بسوڕێتەوە بە دەوری تەوەرەی ئێکس، بەڕێزان ئەوە گۆ دروست دەبێتن. کەواتە قەبارەی گۆ بەو شێوەیە بەردەوام دەبیت تەواوکارێکی وەردەگرین پای ئەوە دەبێتە ئاڕ تواندوو کەم ئێکس تواندوو دی ئێکس. تەواوکارێکەی وەردەگیرێتە ئاڕ تواندوو ئێکس کەم ئێکس توان سێ لەسەر سێ لە سالب ئاڕ لە بۆ ئاڕ. تەبعەن بەو شێوە بەردەوام بی ئەنجامەکەی هەمان ئەنجام دەردەچی ڤی دەکاتە 4/3 پای ئاڕ سێجا. نمونەمان هەیە لە کتابی، دەست پێ دەکەین بە شیکارکردنی پرسیارەکانی کتابی، پرسیاری ڕاهێنانەکانی کتابی کە باسی کردووە لە پرسیاری پرسیاری 29. پرسیاری 29، قەبارەی ئەو تەنە بدۆزەوە ئەنجامی خولانەوەی ناوچەی دیاریکراو بە ڕوونکردنەوەی هاوشەکان. واتە پرسیاری 29 کە تایبەتە بەو بە گۆیەک، بە ڕوونکردنەوەی گۆیەکە کە وەک دەبین هاوشەکانیشی لایە، دەتوانی بەو یاسایە ڕاستەوخۆ بیدۆزەوە، دەتوانی بە وەرگرتنی تەواوکاری شیکارێکی قەبارەی ئەو تەنە بدۆزەرەوە کە لە ئەنجامی خولانەوەی ناوچە دیاریکراو بە ڕوونکردنەوەی هاوشەکان بە دەوری تەوەری ئێکس دروست دەبی. پرسیاری 29. هاوشەکانی هەردووک دایتەمە وای یەکسانە بە نۆ کەم ئێکس تواندوو ئەیتما وای یەکسانە بە سفر، وەک تازە گۆتمان بە دەوری تەوەرەی ئێکس، کەواتە جی ئێکسەکە دەکاتە سفر، واتە وای نەخشەی دووەم دەکاتە سفر. ئەلێرە ئەگەر دەست پێ بکەین بە شیکارکردنی ئەم پرسیارە، شیکار با بێین هەردوو نەخشە یەکسان دەکەین. سەرەتا بۆ دۆزینەوەی سنوورەکان وای یەکسانە بە وای، لەم کاتەیا نۆ کەم ئێکس تواندوو یەکسانە بە سفر، بە دووجاکردن نۆ کەم ئێکس تواندوو یەکسانە بە سفر، کەواتە ئێکس تواندوو یەکسانە بە نۆ، لەمەشەوە دەردەچێ ئێکس توان ئێکس یەکسانە سالب موجەب موجەب سالب سێ، کەواتە ئەوە دەبێتە سنووری تەواوکاریەکە، کەواتە قەبارە دەکاتە پای تەواوکاری لە سالب سێ لە بۆ سێ. بۆ نمونە ئەمە سفر وەربگرین بزانین کامە نەخشە گەورەترە، ئەگەر سفر لێرە دانێن لە جیاتی ئێکس دەبتە ڕەجی نۆ، ڕەجی نۆش دەکاتە سێ، ئەگەر سفر لێرە دانێن هەر دەکاتە سفر، کەواتە ئەو نەخشەیە گەورەترە لەو نەخشەیە، کەواتە دەبێتە نەخشەی یەکەم دووجا نەخشە گەورەکەوە دەبێتە نەخشە نۆ کەم ئێکس تواندوو هەموو تواندوو کەم سفر تواندوو هەمووی دی ئێکس. وە بەم شێوە بەردەوام دەبین بۆ شیکارکردنی ئەو تەواوکاریە سالب سێ لە بۆ سێ، ئەگەر دووجای کەین دەبتە نۆ کەم ئێکس تواندوو دی ئێکس. لەبیرمان نەچی پایەکە هەیە لێرە هەتا کۆتایی لەگەری بەتام دی. ئەلێرە ڤی قەبارە دەکاتە پای، ئەگەر بێین تەواوکاریەکە وەرگین دەبتە نۆ ئێکس کەم ئێکس توان سێ لەسەر سێ. هەروەکو تازە باسمان کرد لێرە لە جیاتی ئاڕەکەی نۆیە لەوێندەرێ ئاڕمان بوو گوتمان ئاڕ توان دوو ئێکس کەم ئاڕ ئێکس توان سێ لەسەر سێ لە سالب ئاڕ لە بۆ ئاڕ، لێرە لە سالب سێ لە بۆ سێیە وە یەکسانە بە پای، ئەگەر دانێینەوە دەبتە نۆ جاران سێ کەم سێ توان سێ لەسەر سێ، ئەوە یەکەم، کەم سنووری دووەم دادەنێینەوە تە نۆ جاران سالب سێ کەم سالب سێ توان سێ لەسەر سێ وە یەکسانە بە پای، یەکسانە بە پای دەکاتە 27 کەم 27 لەسەر سێ کەم سالب 27 کەم، ئەوە دەبێتە سالب 27 لەسەر سێ دەبتە موجەب 27 لەسەر سێ وە یەکسانە بە پای 27 لەسەر سێ دەکاتە نۆ، 27 کەم نۆ دەکاتە 18 کەم ئەوە دەکاتە سالب 27، 27 لە سێ دەکاتە نۆ، سالب 27 لەگەر کۆ نۆ دەبێتە سالب 18، کەم دەکرێتەوە چونکە سالب موجەب کەم دەکرێتەوە بە نیشانەی گەورەکە. ئەلێرە دەردەچیت پای دەکاتە 18، سالب جاران سالب دەکاتە موجەب، کەواتە یەکسانە بە 36 پای یەکە سێجا، چونکە قەبارە بە سانتیمەتر سێجا یان مەتر سێجا دەپێوی. ئەوە پرسیاری 29 لەسەر خولانەوەی نیوبازنەیەک بە دەوری تەوەرەی x کە هاوشەکانی دایە. دێینە سەر پرسیارەکانی تیا. بۆ نمونە دێنە سەر باسی پرسیاری 28 پرسیاری یان ئەگەر بە ڕێگەی خێرا ئەوەی حەلکەین بە ڕێگەی خێرا هەر وەک دەبینین کە دۆزیمانەوە سنوورەکە لە سالب سێ لە بۆ سێیە y دەکاتە نەخشەکەشمان ڕەجی نۆ کەم x تواندووە هەر ڕاستەوخۆ یەکسەر ئەنجامەکەی ئەگەر بێن شیکاری بکەین ڕاستەوخۆ ئەنجامەکەی دەکاتە چا لەسەر سێ V یەکسانە چا لە سێ pi r سێجا r ەکەمان چەندە؟ لە سالب سێ لە بۆ سێ r ەکەمان سێیە کەواتە V یەکسانە بە چا لەسەر سێ pi سێ توان سێ، سێ توان سێ دەکاتە 27 وە یەکسانە بە چا لەسەر سێ pi جاران 27. کورتکردنەوە لەگەر سێ وە دەکاتە نۆ، چار جاران نۆ دەکات 36 pi. هەمان ئەنجام دەرچوو. وەکو ڕێگایەکی خێرا دەبی ئەو جۆرە تاواکاریانە بناسینەوە کەوا پەیوەندی هەیە بە قەبارەی گۆ. دەست پێ دەکەین بە پرسیارەکانی تر. بۆ نمونە قەبارەی ئەو تەنە بدۆزەوە کە لە ئەنجامی خولانەوەی ناوچەی دیاریکراو بە ڕوونکردنەوەی هاوشەکانی کە زۆر جار ئەو پرسیارانە هاتینەوە لە ئیمتحان لە بەکەلۆریە هەی ما y یەکسانە x توان دوو پرسیاری زۆر ئاسان y یەکسانە بە سفر وەروە x یەکسانە بە دوو. کەواتە بەڕێزان ئەمە سنوورێکمان هەیە تەنها هەردوو نەخشە یەکسان دەکەین و شیکار ئەگەر بێن قەبارەی ئەو تەنە بدۆزینەوە دەبێتە سەرەتا بە هەردوو نەخشە یەکسان دەکەین بەس بە یەکتری بەوەی سنووری دووەم دۆزینەوە x توان دوو یەکسانە بە سفر کەواتە ئەگەر x توان دوو بکاتە سفر ڕێک بە وەرگرتنی ڕەجی دووجا x یەکسانە بە سفر کەواتە x یەکسانە بە سفرمان هەیە x یەکسانە بە دوومان هەیە کەواتە یەکسەر دەست پێ دەکەین بە دۆزینەوەی قەبارەکەی کە سنوورداوە بە هەردوو ڕوونکردنەوەی ئەو دوو نەخشەیە کەواتە قەبارە دەکاتە pi تەواوکاری لە سفر هەتا دوو سفر هەتا دوو وەردەگرین سنوورەکانی تەواوکاری لە سفر هەتا دوو ژمارەیەک وەردەگرین لەبەرەی ئەو دوو نەخشەمان هەیە زانین کامیان لە پێشەوە بنووسین زانین کامیان نەخشە گەورەکەیە قوتابیان ئەگەر لە سفر تا دوو یەک وەربگرین ئەلێرە دانێینەوە y دەکاتە یەک ئەلێرە دانێینەوە y دەکاتە سفر ئەو نەخشەی نەگۆڕە هەر ژمارە وەرگری هەر دەکاتەوە سفر کەواتە ئەو نەخشە گەورەتر لەو نەخشە کەواتە ئەوە لە سەرتا دەنووسین x توان دوو هەمووی توان دوو کەم سفر توان دوو dx کەواتە قەبارە یەکسانە بە pi سفر هەتا دوو x توان دوو توان دوو دەبێتە x توان چار کەم سفر دەڕواتن dx. کەواتە قەبارە یەکسانە بە pi تەواوکاری x توان چار توانێک زیاد دەکەین دەبێتە x توان پێنج لەسەر پێنج لە سفر هەتا دوو. بە هەمان شێوە بەردەوام دەبین قەبارە دەکاتە pi ئەگەر دووەکە دابنێینەوە دەبتە دوو توان پێنج لەسەر پێنج کەم سفرەکە دادەنێتە سفر توان پێنج لەسەر پێنج تاوان ئەوە دەبێتە سفر دەڕواتن قەبارە دەکاتە pi دوو توان پێنج دەکات 32 لەسەر پێنج کەواتە قەبارەکە 32 لەسەر پێنج pi یەکە سێجا. ئێستا بەردەوام دەبین بەڕێزان لەگە پرسیاری سی چونکە ئەو پرسیارانە باسم کرد ئەوانە زۆربیان هاتینەوە لە بەکەلۆری بەردەوام دەبین لەگەڵتان لە پرسیاری سی. پرسیاری سی y دەکاتە x y یەکسانە بە یەک x یەکسانە بە سفر هەیتمان y دەکاتە x y یەکسانە بە یەک x یەکسانە بە سفر. هەمان داواکار قەبارەی ئەو تەنە بدۆزەرەوە کە لە ئەنجامی خولانەوەی ناوچەی دیاریکراو بە ڕوونکردنەوەی هاوشەکان دروست دەبێتن. کەواتە سنوورێکمان هەیە دێین سنووری دووەم دەبینەوە هەردوو نەخشە یەکسان دەکەین کەواتە y یەکسانە بە y بەمەش دەردەچی x یەکسانە بە یەک هەیتمان x یەکسانە بە سفر. کەواتە تەواوکاری قەبارە دەکاتە تەواوکاری لە 0 هەتا یەک. دوو نەخشەمان هەیە 0 هەتا یەک. بەڕێزان ئەگەر 0 هەتا یەک نیو وەربگری، نیو وەربگری، دەبینن ئەو نەخشەیە نەخشەی ئەگەر نیو ئەلێرە دابنێین وای دەکاتە نیو لێرە، ئەگەر نیوی لێرە دابنێین وای دەکاتە یەک. کەواتە ئەو نەخشەیە گەورەترە، ئەو نەخشەیە y یەکسانە بە یەک گەورەترە y یەکسانە بە x. کەواتە y یەکسانە بە یەک لە پێشەوە دەنووسین دەبتە یەک توان دوو کەم x توان دوو هەمووی dx. V دەکاتە pi 0 هەتا یەک دەبتە یەک کەم x توان دوو dx. کەواتە V یەکسانە بە pi، دێم تەواوکاریەکەی وەردەگرم، تەواوکاری یەک دەکاتە x، تەواوکاری x توان دوو دەکات x توان سێ لەسەر سێ لە 0 هەتا یەک. ژمارەکان دادەنێمەوە، V دەکاتە pi، ئەگەر یەک دابنێمەوە دەبێتە یەک کەم یەک لەسەر سێ کەم سفرەکەی دانێەوە دەبێتە سفر، چەندە دەکاتە سفر، سفر توان سێ یەک توان سێ لە سێ سفر توان سێ لەسەر سێ. ئەو بەو شێوەیە V دەکاتە pi یەک کەم یەک لەسەر سێ کەم سفر، ئەوە هیچ قیمەتەشی نامێنێ. کەواتە V دەکاتە pi دەبتە دوو لەسەر سێ، کەواتە قەبارە دەکاتە دوو لەسەر سێ pi یەکە سێ جا. بێنە سەر کۆتا پرسیار لەو ڕاهێنانە، لە ڕاهێنانەکان کەوانەی تایبەتن بە قەبارەی نێوان دوو نەخشە. هەیما y دەکاتە x کۆ سێ، y دەکاتە x توان دوو کۆ یەک، y دەکاتە x کۆ سێ، y دەکا x توان دوو کۆ یەک. Y یەکسانە بە x کۆ x توان دوو کۆ یەک، x توان دوو کۆ یەک، y یەکسانە بە x کۆ سێ. دەست پێ دەکەین بۆ دۆزینەوەی سنوورەکە. دێین هەردوو نەخشە یەکسان دەکەین، هەردوو هاوشێ یەکسان دەکەین. Y یەکسانە بە y، کەواتە x توان دوو کۆ یەک یەکسانە بە x کۆ سێ، هەمووی یەکسان دەکەین بە سفر. ئەو ڕادەیە دەبەینەوە بەری دەبێتە x توان دوو کۆ یەک کەم x کەم سێ یەکسانە بە سفر. کەواتە x توان دوو هەیتمان کەم x ڕێزیان دەکەین. دەبینین لێرە ژمارەمان هەیە، ئەوە موجەبیەکە، ئەوەش سالب سێ، دەبینێتەوە سالب دوو یەکسانە بە سفر. بە ڕێگەی تاقیکردنەوە شیتەڵی دەکەین بۆی ڕێگەکانی x بدۆزینەوە، دەبێتە x x دەبێتە سالب، سالب جاران سالب دەبێتە موجەب، هاوکۆلکانی دوو دەکاتە دوو یەک، لەبەرەوەی ڕادەی ناوەڕاست سالبە، کەواتە زۆرەکە لە پێش سالب دادەنێ، کەواتە x کەم دوو یەکسانە بە سفر. ئەگەر ببەنەوە بەری x یەکسانە بە دوو، ئەوە سنووری یەکەممان دیتەوە، یان وەیان x کۆ یەک یەکسانە بە سفر، ئەگەر x کۆ یەک ببەینەوە دەبێتە x یەکسانە بە سالب یەک. کەواتە سنوورەکانمان دیتەوە. دێم تەواوکاریەکە دەنووسم، دێم تەواوکاریەکە دەنووسم، دەست پێ دەکەم. کەواتە قەبارە دەکاتە pi تەواوکاری لە سالب یەک لە بۆ دوو. با بزانین کامە نەخشە گەورەترە، سالب یەک لە بۆ دوو بۆ نمونە سفر دابنێ، بەڕێزان بۆ نمونە سفر وەربگرم، ئەگەر سفر لێرە وەربگرم سفر کۆ سێ یەکسانە بە سێ، کەواتە ئەوە دەکاتە سێ، ئەو نەخشەیە دەکاتە سێ. ئەگەر سفر لێرە دابنێم سفر توان دوو کۆ یەک دەبینم دەکاتە یەک، کەواتە ئەو نەخشەیە گەورەترە لەوەی. باشە، کەواتە ئەوە یەکەم جار دەنووسم پاشان ئەوە دەنووسم، کەواتە دەبێتە x، دەبێتە x کۆ سێ توان دوو کەم x توان دوو کۆ یەک هەمووی توان دوو هەمووی dx. دێم ئەو تەواوکاری حەل دەکەم، شیکار دەکەم بۆ دۆزینەوەی قەبارەی. سنوورداوە بە دوو چەماوەی نەخشە. کەواتە V دەکاتە سالب یەک لە بۆ دوو. ئەگەر بێم ئەو کەوانە دووجایە بکەمەوە دەبێتە یەکەم دووجا دەبتە x توان دوو کۆ دوو جاران یەکەم جاران دووەم دوو جاران ڕاددەی یەکەم دەبێتە دوو x جاران ڕاددەی دووەم دەکات سێ دەبتە شەش x کۆ دووەم دووجا سێ دووجا دەکاتە نۆ کە ڕاددەی یەکەم دووجا دەکات x توان چار. کۆ دوو جاران ڕاددەی یەکەم جاران ڕاددەی دووەم دوو جاران x توان دوو جاران یەک هە دەکاتە دوو x توان دوو. کۆ ڕاددەی دووەم دووجا دەکاتە یەک. هەمووی dx. کەواتە v یەکسانە بە پای تەواوکاری سالب یەک لە بۆ دوو. ئەگەر بێین x توان دوو کۆ شەش x کۆ نۆ سادەکردن بکەین ئەو سالبە جارانی یەکەم دەکرێت جارانی ڕاددەی یەکەم جارانی ڕاددەی جاران دەکەین جارانی کەوانەکەی دەکەین دەبێتە کەم x توان چار کەم دوو x توان دوو کەم یەک هەمووی dx. کەواتە v دەکاتە پای تەواوکاری سالب یەک لە بۆ دوو x توان دوو کۆ ڕاددە لێکچووەکان x توان دوو لێرە بەڕێزان هەیتمان x توان دوو سالب دوو x توان دوو ئەو دووە لەگە یەک سادە دەکرێتن و هەروەها هەیتمان ژمارەکان وە شەش x هیچ ڕادەکمان نیە x ی لەگەر بی یاخود x توان چار هیچ ڕادەشکمان هاوشێوە x توان چار کەواتە ئەو دووە وەک خۆی دەبینی. کەواتە بەڕێزان ئەوەی دەمینێتەوە ئێستا x توان دوو کەم دوو x توان دوو دەبێتە سالب x توان دوو و هەروەها هەیتمان نۆ موجەب نۆ هەیتمان سالب یەک دەبێتە موجەب هەشت کەواتە دەبێتە شەش x کۆ هەشت x توان دوو کەم دوو x توان دوو دەبێتە x توان دوو سالب x توان دوو سالب x توان دوو ئەوەش وەکو خۆی x توان چار هەمووی dx. کەواتە دێم تەواوکاریەکەی وەردەگرم دەبتە شەش x توان دوو دابەش دوو دەبێتە شەش x توان دوو دابەش دوو کۆ هەشت x کەم x توان سێ لەسەر سێ کەم x توان پێنج لەسەر پێنج لە چەند لە سالب یەک لە بۆ دوو هەمووی جارانی پای v دەکاتە پای. ئەوە دەبێتە سێ x توان دوو. هەر لێرە دەتوانین بنووسین سێ x توان دوو. بەڕێزان دەتوانین بنووس سێ x توان دوو. چونکە کورتکردنەوە شەش دابەش دوو دەبێتە سێ، سێ x توان دوو. ئەگەر بێین دێ دووەکەی دادەنێین دەبێتە سێ دوو توان دوو. سنووری یەکەم دادەنێینەوە دوو، لێرە دادەنێینەوە دەبێتە سێ دوو توان دوو کەم کۆ هەشت جاران دوو کە دووەکەی لێرە دانێت دەبێتە دوو توان سێ لەسەر سێ کەم دوو توان پێنج لەسەر پێنج. ئەو هەمووی ئەم جارە ئەگەر سالب یەک دابنێینەوە دەبێتە سێ سالب یەک توان دوو، سێ سالب یەک توان دوو کۆ هەشت سالب یەک کەم سالب یەک توان سێ لەسەر سێ کەم سالب دوو سالب یەک توان پێنج تەنها سادەکردن دەبینێت ژمارەکان لەگە یەک جاران دەکەین سادەیان دەکەین ئەنجامەکە دەدۆزینەوە دەکاتە پای دوو توان دوو چار سێ جاران چار 12 هەشت جاران دوو 16 کەم ئەوە دەبێتە هەشت لەسەر سێ دوو توان پێنج دەکاتە 32 کەم سالب یەک توان دەکاتە یەک سێ جاران یەک دەکاتە سێ بەڕێزان هەشت جاران سالب یەکە سالب هەشت ئەوەش سالب یەک توان سێ هەر سالب یەکە لەسەر سێ لەگەڵ سا دەبێتە موجەب یەک لەسەر سێ ئەوەش سالب یەک توان پێنج دەکاتە سالب یەک لەگەڵ ئەو سالبێ دەبێتە موجەب یەک لەسەر پێنج. کەواتە یەکسانە بە پای 12 لەگەر 16 دەکاتە 28 کەم هەشت لەسەر سێ کەم 32 لەسەر پێنج. ئەگەر ئەو کەمەی جارانی کەوانەکە بکەین دەبێتە کەم سێ کۆ هەشت کەم یەک لەسەر سێ کەم یەک لەسەر پێنج. ئەجا بێین ئەنجامەکە بدۆزینەوە. ئەنجامەکە بدۆزینەوە. بەڕێزان هەیتمان 28 لێرەش هەیتمان 8 دەکاتە 36. 36 کەم 3 دەکاتە 33. کەواتە V یەکسانە بە 33. V یەکسانە بە pi هەیتمان 33 موجەب 33. بەڕێزان ئەوە هەیتمان لێرە 8 سالب 8 لەسەر 3. ئەوەش سالب 1 لەسەر 3 دەبێتە سالب 9 لەسەر 3. کەواتە دەبێتە کەم 9 لەسەر 3. هەردووکیان سالبن کۆ دەکەیتەوە. بەڕێزان ئەوە هەیتمان سالب 32 لەسەر 5. سالب 1 لەسەر 5 دەبێتە سالب 33 لەسەر 5. سالب 33 لەسەر 5. کەواتە V یەکسانە بە pi 33 کەم 9 لە 3 دەکاتە 3 کەم 33 لەسەر 5. کەواتە V یەکسانە بە pi 30 کەم 33 لەسەر 5. V یەکسانە بە 5 جاران 30 150 کەم 33 117 دەکاتە 117 لەسەر 5 pi یەکەم سێجا. کەواتە ئەوە قەبارەمان دیتەوە کە سنووردار بە هەردوو چەماوەی نەخشەی y یەکسانە x کۆ سێ و y یەکسانە x تواندوو کۆ یەک. قەبارەمان دۆزیەوە لە ئەنجامی خولانەوەی هەردوو چەماوەی نەخشەی بە دەوری تەوەری x دەکاتە 117 لەسەر 5 pi یەکە سێجا. بابەتەشکە هەم دەربارەی قەوارەی باس دەکاتن. تەواوکاری بەکاربێنە بۆ دۆزینەوەی قەبارەی ئەو تەنەی ئەنجامی خولانەوەی سێگۆشە. دۆزینەوەی قەبارە لە ئەنجامی خولانەوەی سێگۆشە. دۆزینەوەی قەبارە لە ئەنجامی خولانەوەی سێگۆشە بە دەوری تەوەرەی x. خولانەوەی سێگۆشە بە دەوری تەوەرەی x قوچەکمان دەست دەکەوێت. قوچەک دروست دەبێت. وەک قەبارەی قوچەک زانراوە V دەکاتە یەک لەسەر سێ pi r تواندوو h. کاتێک r نیوە تیرەیە، h بەرزی قوچەکەیە. بەرزی قوچەک نیوە تیرەی بنکەی قوچەکەیە، بەرزی قوچەکەیە. وەک هەمانە بە تەختێک دروست بکەین. دائما لە پرسیارەکەی هەر وەک لە کتابەکەی باسی کردیە سێ خاڵە دەداتێ، خاڵی 0 و 0 b و 0 یان 0 و h، یان بە ژمارە دەداتێ یان ڕەمزەکان دەگۆڕی. بەڕێزان ئەوەی کە جێکەوتی یەکەمی 0 b دەبێتە نیوەتیرەی قوچەکە، چونکە لە ئەنجامی خولانەوەی دەبێتە نیوەتیرەی قوچەکە. ئەوە بەو شێوە خولانەوە بە دەوری تەوەرەی x، ئەگەر بین تەواوکەین وێنەکەی تەواوکەین خولانەوە بە دەوری تەوەرەی x ئەوە دەبێتە نیوەتیرەی قوچەکە. کەواتە ئەگەر ئێرە 0 و h b لەو کاتدا h دەبێتە نیوەتیرە، شەرت نییە h لێرە بەرزی قوچەکەیە لێرە کە نووسیتمان، بەس ئەو یاسایە دەگۆڕێتن بە گۆڕانی خاڵەکان. ئەگەر ژمارە دەداتێت طبعا ژمارەکان زاران دەکەی قەبارەکەی دەدۆزیەوە، یان ئەگەر ئێرە بداتێت 0 و b و 0 b و 0 کەواتە لێرە بەرزی بەدەستت دەکەوی. لێرە b هێمایە لەبۆ بەرزی قوچەکەکە. کەواتە بێم ئەگەر دەست پێ بکەم لە پرسیاری 32 دەرێت تەواوکاری بەکاربهێنە. دەرێت تەواوکاری بەکاربهێنە. پرسیاری 32. تەواوکاری بەکار بهێنە بۆ دۆزینەوەی قەبارەی ئەو تەنەی کە لە ئەنجامی کە لە ئەنجامی خولانەوەی سێگۆشەی 0 و 0 B و 0 0 و H، B و 0 0 و H. بەڕێزان، هەروەک تازە باسم کرد، ئەگەر وێنەکەی بچێشین بە دەوری تەوەرەی X دا دروست دەبێت، بە دەوری تەوەرەی X. خولانەوەی سێگۆشە بە دەوری تەوەرەی X، بەڕێزان، قەبارەی قوچەکمان دەست دەکەوێت. قەبارەی قوچەک یاسایەکەی دەکاتە V دەکاتە 1/3 pi R تواند و H. بەڵام ئەوە بە گوێرەی پرسیار دەگۆڕێ، بە گوێرەی پرسیار دەگۆڕێ. ئەگەر بێن وێنەکەی بچێشین، بەڕێزان، ئەوە دیارە جێکەوتی یەکەم سفرە، کەواتە دەکەوێتە سەر تەوەرەی Y، کەواتە ئێرە دەبێتە 0 و H، ئێرەشمان 0 و 0ە، ئەوە دەبێتە B و 0، کەواتە Y ەکەمان سفرە، Y مان سفرە، کەواتە دەکەوێتە سەر تەوەرەی X. ئەگەر Y مان 0 بی، خاڵەکە دەکەوێتە سەر تەوەرەی X. خولانەوەی ئەو سێگۆشە بە دەوری تەوەرەی X، بێگومان قوچەک، هەر وەک باسمان کرد، قوچەک دروست دەبێت. ئەگەر قوچەکەی تەواو بکەین، قوچەک دروست دەبێت. ئەوە دەبێتە نیوەتیرە، کەواتە لێرە H نیوەتیرەیە. بەڕێزان، لێرە B و 0، B دەبێتە بەرزیکەی، B دەبێتە بەرزیکەی. و بامان شێوە دەتوانین سەلمانەکەی بکەین. لە کتابی سەلمانەکەی کردیا. سەرەتا لاری دۆزیتەوە لە نێوان ئەو دوو خاڵەی. لاری دۆزیتەوە بە یاسای لاری دەکاتە Y2 کەم Y1 لەسەر X2 کەم X1. Y2 کەم Y1 مەسەن 0 کەم H دەبێتە 0 کەم H لەسەر B کەم 0، B کەم 0، کەواتە M هەیتمان دەکاتە سالب H لەسەر B. ئەوە لارێکەیە. خاڵێک دەبینەوە هاوشێ ڕاستێرە دروست دەبێتن. هاوشێ ڕاستێرە کە دیتەوە، هاوشێ ڕاستێرە دروست دەبێت بەهۆی یاسای Y کەم Y یەک یەکسانە لاری X کەم X یەک. هاوشێ ڕاستێرەکە دەبینیەوە بامان شێوە بە یاسای قەبارە دادەنێی، V دەکات قەبارە دەکاتە pi، هاوشێ ڕاستێرەکە دادەنێی، دووجار تەواوکاریەکە دەدۆزیەوە لە ماوەی 0 هەتا B، یاخود ئەگەر بە پێی وای بڕێ دەتوانین 0 هەتا بەس 0 هەتا B وەردەگری و هاوشێ ڕاستێرەکە دانێ، قەبارەکەی دروست دەکەی. بەس پێویست ناکات، چونکە ئەتوو یاسای قەبارەی قوچەک دەزانی، V دەکاتە 1/3 pi R تواند و H، کەواتە ئەگەر ئەوە شیکار بکەی هەر هەمان ئەنجام بەدەست دەکەوی. بۆیە یەکسەر ئەگەر بێن دانێنەوە، لێرە نیوەتیرەکەمان H ە. شیکاری پرسیاری 32، نیوەتیرە یەکسانە بە H، وەروە بەرزیەکەشمان دەبێتە B، بەرزی دەکاتە B، کەواتە قەبارە دەکاتە 1/3 pi، نیوەتیرە دووزا، کەواتە H توان دوو، ئەوجە بەرزی. زانە جیاوازی زۆرە لەگەرەوەی. باشە، پرسیاری 33 بەخۆی پێت دەڵێت، دەڵێت تەواوکاری بەکاربێت بۆ دۆزینەوە ڕێسای هەژمارکردنی قەبارەی قوچەکێک نیوەتیرەی بنکەی R بی و بەرزەکەی H بی. نیوەتیرەی بنکەکەی R بی، نیوەتیرەی بنکەکەی R بی، یعنی ئێرە دەتە 0 و R. بەڕێزان، لە جیاتی H دەبێتە R، 0 و R، بەرزەکەی H بی، کەواتە هەمان یاسا بەرز دەکەی، دەکا 1/3 pi، نیوەتیرە دووجا جاران بەرزی، بەرزیەکەمان ئەوە دەبێتە R، ئەوە بەرزیەکەمان دەبێت B بی، لێرە بەرزیەکەمان دەبێتە H. بە پێی ئەو پرسیاری 33 کتابی بەرزیەکەمان دەبێتە H. کەواتە ئەو پرسیارە دەگۆڕێ بە پێی داواکاری پرسیارەکەی، بە پێی خاڵەکانی سێگۆشە. بۆ نمونە من ئێستا پرسیارێک دەنووسم کە ژمارەت بداتێ لە زیاتی ئەوانە. وەکو پێم گوتن، پێویست ناکە بە سەلماندنی دۆزینەوەی سەلماندنی قەبارەی قوچەکێک بێ شیکارەکان بکەیت، لەبەرەوەی تەنها بە گۆڕینی. ڕەمزەکان یاخود ژمارەکان دەگۆڕێت. تەواوکاری بەکاربێنە بۆ دۆزینەوەی قەبارەی ئەو تەنەی بۆ نمونە هەیتمان یان پرسیار تەواوکاری بەکار بهێنە بۆ دۆزینەوەی قەبارەی ئەو تەنەی کە پەیدا دەبێت لە ئەنجامی خولانەوەی سێگۆشەی 0 و 0 2 0 0 و 3 بە دەوری تەوەرەی X. بکات بۆ دۆزینەوەی قەبارەی ئەو تەنەی کە پەیدا دەبێت ئەنجامی خولانەوەی سێگۆشەی 0 و 0 2 0 0 و 3 بە دەوری تەوەرەی X. بەڕێزان هەر وەک باسمان کرد ئەوەی جێکەوتی X ەکەی سفرە ئەوە دەبێتە نیوە تیرە، ئەوەی جێکەوتی Y سفرە دەبێتە بەرزی قوچەکە. کەواتە ئەگەر بێم شیکاری بکەم، ئەگەر بێم شیکاری بکەم، شیکار، ئەگەر بێم شیکاری بکەم، کەواتە ئەگەر بێم وێنەکەی بکێشم، هەیتمان 0 و 3، 1 2 3، و هەیتمان 1 2. کەواتە ئەگەر بێن وێنەکەی بکێشین، چەقەکەی 0 و 0، گوتمان جێکەوتی یەکەم 0 بی، ئەوە دەبێتە بەرزی، بەڕێزان قوتابیانی خۆشەویست، دەبێتە بەرزی 0 و 3. ئەگەر جێکەوتی Y ەکەی 0 بی، خاڵەکە دەکەوێتە سەر تەوەرەی X، کەواتە ئەوە دەبێتە، ببورن، ئەوە دەبێتە نیوە تیرە، 0 و 3 ئەوە دەبێتە نیوە تیرە. ئەوەی دەکەوێتە سەر تەوەرەی X لە ئەنجامی خولانەوە ئەوە دەبێتە بەرزی قوچەکەکەی. کەواتە ئەگەر بێم وێنەکەی بکێشم، پاشان وێنەکەی تەواو بکەم، قوچەکێکمان بەدەست دەکەویتن. وێنەکەی تەواو بکەم، قوچەکێکمان بەدەست دەکەوێتن بە هەمان شێوە. کەواتە قەبارەی ئەو قوچەکەی بدۆزەوە ئەنجامی خولانەوە بە دەوری تەوەرەی X. بەڕێزان کەواتە بە دیار دەکەویت کە ئەگەر بێن شیکاری بکەین لێرە R مان یەکسانە بە 3، بەرزیشمان یەکسانە بە 2، کەواتە قەبارە دەکاتە 1/3 pi R توان 2 H. کەواتە V یەکسانە بە 1/3 pi R مان دەکاتە 3 توان 2، ئەوەشمان دەکاتە 2. کەواتە ئەگەر بێین جارانی کە 1/3، 3 توان 2 9، 9 جاران 2 18، کەواتە دەبتە 18. کورتکردنەوە دەبێتە بەسەر 3، 1/3 6 دەبێتە 6 pi سێ جار. باش، ئەو بەو شێوەی پێ ئەو باسم کرد پێویست ناکات تو سەلمانەکەی بکەی یەک یەک کە لە کتابەکەی کرایە، بۆ من لە مەرزەمەکەش سەلمانەکەم کردیە، یەک یەک سەلمانەکەی بکەی هیچ پێویست پێ ناکە، تەنها بە دانانی ژمارەکە هەروەکو باسم کرد ئێرە گوتمان 0 و H ەکە دەبێتە 3، 0 و R، یان لێرە R دەبێتە 3، نیوەتیرەکە دەبێتە 3، بەرزیەکەمان دەبتە H و 0، کەواتە H ەکەمان دەکاتە 2. ئەوە وێنەکە تەواو دەکەی، قوچەکەت بەدەست دەکەوێت، بەم شێوە قەبارەی قوچەکە دەدۆزیەوە. پرسیاری 34، پرسیاری 34 پرسیارێکی بڕک ئاڵۆزە. قەبارەی ئەو تەنە بدۆزەوە ئەنجامی خولانەوەی ناوچەی سنووردا بە چەواوی نەخشەی f x دەکاتە cosine ی x sine ی x. کەواتە پرسیاری 34 کۆتا پرسیارمان دەبیت. بەڕێزان ئەوەکانی کە زیاتر پرسیارەکان کە دەربارەی ڕاست و هەڵەکان ئاسانە، تێگەیشتنیان ئاسانە. قەبارەی ئەو تەنە بدۆزەوە لە ئەنجامی خولانەوەی ناوچەی سوورا بە چەماوەی نەخشەی. پرسیاری 34 قەبارەی ئەو تەنە کە لە ئەنجامی خولانەوەی ناوچەی سنوور درا بە نەخشەی f نەخشەکەی دایتەمە f x دەکا cosine x sine x و تەوەرەی x. F x یەکسانە cosine ی x و sine ی x بە دەوری تەوەرەی x دا دروست دەبێت، بە دەوری دەبێت. کەواتە بەڕێزان هەروەکو وێنەکەشی دایە، وێنەکەی دایە، سنووری تەواوکاریەکەی لە 0 هەتا pi لەسەر 2. قەبارەی بدۆزەرەوە. ئەو نەخشەیە دروست بووە، ئەو وێنەیە دروست بووە لە ئەنجامی f x دەکات cosine x sine x. کاتە بێم ئەگەر بێم ئەو قەبارەی ئەو تەنەی بدۆزەمەوە، کاتە دەبی ئەوەی بگۆڕم sine x cosine x. بەڕێزان هەر وەک دەزان بەپێی هاوئەنجامە تابێتەکان شیکار یان باشترە لێ بنووسم شیکار بەپێی هاوئەنجامە تایبەتەکان. بەڕێزان هەیتمان sine ی 2 x 2 sine ی x cosine ی x، ئەومان هەیتمان. ئەلێرە دێم sine x cosine x دەدۆزمەوە. ئەگەر هەر لای دابەشی دووی بکەم، دوو لەگەر دووی دەڕواتن، کەواتە ئەنجامەکە دەبتە sine ی x. چونکە ئەگەر تەواوکاری وێ بدۆزمەوە ئاسان نییە، گرانە، دەیگۆڕم بە پێی ئەنجامە تایبەتەکان. دەبتە sine ی x cosine ی x یەکسانە sine ی 2 x لەسەر دوو، دەکاتە sine ی 2 x لەسەر دوو. دێم دادەنێمەوە، قەبارە دەکاتە pi تەواوکاری لە 0 هەتا pi لەسەر دوو sine ی 2 x لەسەر دوو هەمووی توان دوو dx. بەڕێزان ئەوە یەک لەسەر دووە کە توانوی دەکەم دەبتە یەک لەسەر دەیمە دەرێ. قەبارە دەکاتە یەک لەسەر چار pi تەواوکاری لە 0 لە بۆ pi لەسەر دوو sine ی 2 x sine دووجای 2 x dx. بەڕێزان دەتوانن ئەو sine دووجای 2 x ەش بەپێی هاوئەنجامە تایبەتەکان بگۆڕن کە هەیتمان cosine 4 x دەکاتە یەک کەم دوو sine دووجای 2 x. هەیتمان بەپێی هاوئەنجامە تایبەتەکان cosine ی 4 x یەکسانە دەکاتە cosine 4 x دەکاتە یەک کەم دوو sine دووجای 2 x، دوو sine. وەک دەبی لێرە sine دووجای 2 x مان هەیە، دەبی بیگۆڕین. کەواتە ئەگەر دوو sine دووجای 2 x بێتە ئەوبەری cosine، کەواتە دوو sine دووجای 2 x دەکاتە یەکەم cosine ی 4 x. کەواتە دابەشی دووی دەکەین هەردوولا، هەر لای دابەشی دووی بکەین. ئەگەر دابەشی دووی بکەین دوو لەگە دووی دەڕوا، هەروەک ئەلێرەش دابەشمان کرد. کەواتە sine دووجای 2 x دەکاتە، ئەگەر دەتوانم ئەو یەک لەسەر دووەی دەربینم، دەبتە ئەگەر ئێرە یەک لەسەر دوو دەردەینم یەکەم cosine ی 4 x، یان بە هەمان شێوە دەتوانم بنووسم یەکەم cosine ی 4 x هەمووی لەسەر دوو. کەواتە دێم لە زیادی sine دووجای 2 x دەنووسم یەکەم cosine 4 x لەسەر دوو. کەواتە تەواوکاریکەم قەبارەکە بەو جۆرەی لێ دێ، V دەکاتە یەک لەسەر چار pi تەواوکاری 0 تا pi لەسەر دوو یەکەم cosine ی 4 x لەسەر دوو هەمووی dx. بە هەمان شێوە توان ئەو یەک لەسەر دووە دەربینم، V دەکاتە یەک لەسەر دووەکە ئەگەر ئەوەی یەکە ئێرە لەسەر دوو بێتە دەرێ دەبێتە یەک لەسەر چار جارە یەک لەسەر دەبێتە یەک لەسەر هەشت pi 0 هەتا pi لەسەر دوو یەکەم cosine ی 4 x dx. دەبتە pi لەسەر هەشت تەواوکاری وەردەگرن. تەواوکاری یەک هەمووتان هەموومان دەزانین x، تەواوکاری cosine دەکاتە sine ی 4 x. جاران هەڵگەڕاوەی داتاشاوی گۆشە، داتاشاوی گۆشە دەکاتە چار، هەڵگەڕاوەکەی دەبێتە یەک لەسەر چار. کەواتە لە 0 تا pi لەسەر دوو تەواوکاریەکەمان وەرگرت. ئێستا بەس تەنها سنوورەکان دادەنینەوە، دەبێتە pi لەسەر هەشت pi لەسەر دوو کەم یەک لەسەر چار sine ی چار pi لەسەر دوو، sine چار جاران pi لەسەر دوو کەم ئەگەر 0 دانینەوە 0 کەم یەک لەسەر چار sine ی چار جاران 0 sine 0 دەکاتە sine ی 0 هەر 0، کەواتە هەمووی دەبێتە 0. کەواتە دەکاتە pi لەسەر هەشت pi لەسەر دوو کەم. کورتکردنەوە دەبێتە چار جاران پای لەسەر دەبێتە ساینی دوو پای، ساینی دوو پای دەبێتە سفر، کەواتە یەک لەسەر چار جاران سفر، کەواتە دەبێتە پای لەسەر هەشت جاران پای لەسەر دوو، بەمەش دەکاتە پای لەسەر 16 یەکە سێجا. کەواتە کۆتا پرسیارمان لەو بابەتەی قەبارەی ئەو تەلە بدۆزەرەوە لە ئەنجامی خولانەوەی ناوچەی سنوورە، واتە نەخشەکی سێگۆشەیی دایتەمە چۆن قەبارەکەی دەدۆزینەوە. زۆر سپاس بۆ برادەرانی پشت کامیرا، دەستان خۆشبی، هەر سەرکەوتون و قوتابیانی خۆشەویست. کۆتاییمان بە وانەی بە وانەی پێنجەم هینا لە بەشی وانەی چارم لە بەشی پێنجەم هینا. کاتێکی خۆش، خواتان لەگەڵ.